تا او شوێنی وەکو پێویست ڕێزی لێ بگیرێت ئەوا بناغەیەکی بتە دروستە بێ بۆ ئاسایشی گشتی و بەختەوەری گشتی و پێشخستن و چاکترکردنی مرۆڤەکان. کاتێک دادوەری دەکەوێتە ژێر هەڕەشەوە، ئەوا وڵات بە سەرجەم خاک و مرۆڤەکان و دام و دەزگا و بوونیەوە دەکەوێتە بەر مەترسی ئاژاوە و کەیاس و تونوتیژی و پردبوون، سەرجەم تاریکیەکانی تری جەهل و نەفامیەوە کە بە ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ دەچنە خزمەتی ستەمکاریەوە. ئێمە ملەتێکین لە ستەمکاری سەدامەوە هاتووینەتە دەر، نامانەوێت ستەمکاری کوردی بەسەرماندا زاڵ بێ. ئازیزان، ئەم گردبوونەوەی ئەم ڕۆمان پێشەوەی لە پێناوی کۆمەڵێک پیاوی گەنج و پیا و گەنجی بادینان و هەولێر بێت لە پێناوی ئایندەی مناڵەکانمانە. ئێستا ڕێگە بدەین لە بادینان و هەولێر ستەمکاری سەربگرێ، خەڵک لەسەر بیر و بۆچوونی ئاسایی خۆی دەستگیر بکرێت و سزا بدرێت. دڵنیابن سبەینێ لە هەڵەبجە و هەورامان و دەربەنیخان و سلێمانی و کەلار و ڕانیە و کۆیە و بەدەیاها سەدەها هەزارها خەڵک دەخرێنە زیندانەوە. کورد سەد ساڵ بۆ ئەوە خەباتی نەکرد تا نەتوانێت بە ئازادی ڕای ڕاشکاوی خۆی دەربڕێ. کورد سەد ساڵەم هەموو شەهید و ئەنفال و کیمیاوی بەسەرداکراوەی کردە قوربانی بۆی ئازاد بژی، نەک بۆ ئەوەی حکومەتی کوردی بێت و هەمان ستەمی دەوڵەتانی داگیرکەری لێ بکات. کورد سەد ساڵ خەباتی بۆ ئازادی کرد، ئێستا لەبەر خاتری میزاجی کاک فلان و کاک فیسار و ئەم حزب و ئەو حزب ناکرێت دەستبەرداری ئازادیەکانی خۆی بێت. دوا قسە بۆ دادگاکان و دادوەرەکانی کوردستانە، تکایە مەچنە ژێر هەژمونی بەشەکانی تری حکومەت و حزب و بنەماڵە دەسەڵاتدارەکانەوە. ئازادی و پێگەی خۆتان بپارێزن، یاساکانی مافی مرۆڤ بپارێزن. لە نێویاندا ئازادی ڕادەربڕین و بیروبۆچوونە ئازادەکانە کە لە بەندی 19ی مافە مەدەنی و سیاسی نێودەوڵەتیەکانە ئاماژەی بۆ کراوە.